ئێوارە و هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕزانیارەکەی هەمووان چارە وەکە بینن کە ستایلی بەرنمەکەمان گۆڕیوە گرافیکمان گۆڕیوە شێواز و ستایلەکانمان گۆڕیوە بەرەو جوانتر و بۆ هیوای کە بتوانین زانیاری باشتریش پێشکەشیەوە بکەین جوانی ئەو بابەتی کە بۆ هەمومان گرنگە و لە سەتای مێژۆوە مرۆڤ گرنگی خۆی پێداوە بەڵام لەم چەند ساڵانی دواییە لەگەڵ بەتاڵبوونەوەی ناخی مرۆڤە زیاتر خەریکی ڕوخساری خۆمانین و ئەوەندەی کە خەڵک خەریکی ڕوخسارەتی کەمتر خەریکی ناخێتی بەڵام ئەو مانای ئەوە نیە هەرچی خەریکی ڕوخساری بوو ناخیشی جوان نابێ بەڵکو هەردووشیان پێویستە ئەم شەوەمانەوێت لە ستۆدیۆکانمان لە شاری سلێمانی و لە هەولێریشەوە باس لە Hollywood smile بکەین لە نێوان سوود و زیانەکانەیە باس لە جوانکاری دان بکەین ئایا جوانکاری دان پێویستیە یان چاولێکەری بە سوپاسێکی زۆرەوە بۆ میوانەکانمان لە ستۆدیۆ لە شاری سلێمانی بەڕێز دکتۆر ئالان محەممەد ڕەوف کە پزیشکی پسپۆڕی دروستکردنی دان و مامۆستای زانکۆی سلێمانی بەخێربێی دکتۆر گیان. زۆر سوپاس دکتۆر گیان. بە سوپاسەوە لە شاری هەولێریش بەڕێز دکتۆر زەردەشت نەجمەدین برادۆستی پزیشکی پسپۆڕی چارەسەر و جوانکاریدان لە نۆرینگەکەی خۆی لە هەولێرەوە ستریممان بۆ ناردووە بە سوپاسەوە بۆ نووسینگەی هەولێری کوردسات. برادەرانی بەڕێز ئەگەر کلیپی پێنج ببینین یەکێک لەو نمونانی کەمە دەست پێ بکەم لە باسکردنی Hollywood smile ە ئەمە یەکێکە گەنجێکە کە دانەکانی کێشەی چی هەیە مینای دانەکانی دروست نەبوو هەر لە زکماکیەوە مینای دانەکانی دروست نەبووە پزیشکێکی دان هاتووە بۆی کە چارەسەری ئەم حاڵەتە بکات دوایەوە لە کلیپی شەشا ئەیبینین بە Hollywood smile چارەسەری کردووە کە ئێستا کلیپی دوای ئەوە یەکسەر ئەچێتە سەر شاشەکە و ئەیبینن بۆ ئەوەی کە بتوانێت ئەو کەسە زەردەخەنەیەکی باشی هەبێت و و هەروەها بتوانێت وەکو هەر کەسێکی تر پێ بکەنێ و دەمودانی زۆر زۆر جوان بێ. ئەمە یەکێکە لەو نمونانەی جوانکاری دەمودان کە بەڕاستی کەسەکە پێویستی پێیەتی بەڵام ئەم کارە لەناو مختبەرا کراوە واتە پزیشکی دانەکە قاڵبی گرتووە ناردوێتی بۆ مختبەر لە مختبەر ئینجا دروست کراوە بۆ چارەخوازەکە بەڵام مەرج نیە هەموو جارێک هەر لە موختەبەر بکرێ، بەڵکو بڕێک لە جارەکان پزیشکی دان بە دەست و پەنجە ڕەنگین و زێڕینەکانی خۆی کە. دکتۆر ئالان محەمەد ڕەوف یەکێکە لەو پزیشکانەی کە دەست و پەنجەیەکی زێڕین و زانستی هەیە لەو بابەتە. زۆر سپاس. ئەگەر بە زمانە زانستیەکە قسە بکەین ئێمە ئەڵێین direct veneer و indirect veneer. زۆر ڕاست. زیاتر لەگەڵ جەنابت ئەمانەوێ باسی direct veneer بکەین بە سوپاسەوە ئەگەر برادەران لە کامێرەی ئاما پیشانمان بن کە کۆمەڵێک مەوادیش لەبەردەستمانایە. دکتۆر لە مەسەلەی direct veneer ە برادەرانیش دەتوان وردە وردە هەندێک لە وێنەکان کە حازر بووە لەگەڵیا بڕات بۆمان باس بکەیت چۆن ئێوە دروستی ئەکەن دکتۆر. بەڵێ سەرەتا ئەبێت تێبگەین کە direct veneer کەم بەسمان لە ڕووپۆشی ڕاستەخۆ ڕووپۆشی ناو ڕاستەخۆ هەردووکیان لە توێژاڵێکی تەنک دروست بوونیان پێک دێن کە بەکارێنە بۆ ڕووپۆشکردنی ڕووکەشی دەرەوەی دانەکە بەڵێ بە بۆی شێوە و ڕەنگ و قەباری دانەکە یعنی بە ئامانجی گەگۆڕینی شێوە و ڕەنگ و قەباری دانەکە بۆ کۆتە ئامانج دەستکەوتنی زەردەخەنەیەکی جوانتر و سەرنجڕاکێشتر کە ئێمە باسیەکەین ئەمە کوچۆنەڵی پێناسەیەکی زۆر ئاسانی ڤینیرە کە باسیەکەین کە ئێمە باسی ئەکەین کە ئەڵێین ڕووپۆشی ڕاستە و خۆکەوەی کە سەی جەنابت باس کرد کە direct veneer ەکە مەبەستی لەوەیە کە دکت پزیشکەکە یەکسەر ڕاستەوخۆ لەسەر دانەکە ئیشەکات واتە ئەو توێژاڵە تەنکە دروستەکات لەسەر دانەکە بێ ئەوی کە قاڵبی بۆ بگرێت و بێ ئەوی کە بگەڕێتەوە بینێرە بۆ مختبەر و پاش هەفتەیە کەمتریان زیاتر تاو بێت و دیسان نەخۆشەکە بانکە واتە لە یەک جلسەیە نەخۆشەکە لەو کاتێک کە لێ تر ئایا سەعاتێکە دوانە سیانە برادران ئەوانی ترمان پیشان بن لەگەڵ دکتۆر ئالانە ئەوەی کەوتم وەجبەی دۆمی ڤیدیۆکانە نەک ئەمانە ئەمانە ئێستا وەی کە لە مختبەر دروست کراوە جەنابی دکتۆر ئەوانی ترکە ئێستا وردە وردەکەیەت کە بە سوپاسەوە جەنابی دکتۆر بۆی ناردوین بۆی کە باسی بکەین مەبەستمان لەوەیە کە بەرچاوی خەڵک ڕوون بێ لەوەی کە کارەکە بە شێوەیەکی زانستی چۆنە نەک مەسەلەی branding بێ بۆ هیچ شوێنێک و ڕێکلام بێ بۆ هیچ کەسێک باشە ئەسە بۆ نمونە ئەمە یەکێکە لەو کارانەی کە کردوتانە بڵێن ئەمە نەنێراوە بۆ مختبەر یەکسەر لە نۆڕینگا کرێت ڕسمەکانی تر ڕسمەکانی ترمان شان بەم برادران ئەمە پێشترەکانە با بڵێین ئەمەشیان نیە با ئەمەشیان نیە با بڕۆین باشە بۆی کە بزانین ئەمانێ باسی چی بکەین ئەمەشیان نییە باشە ئەمان بوون ئەمان ئەسە سەیری ئەمانەکەین بەڵێ ئەسە بوون من ئەم دانە ئەم چوار دانە بەڵێ ئەوی کە لە focus ە نزیکە بەڵێ دوانێکی ناوڕاست نیوەی دانەکە شکاوە بەڵێ ئیتر بەهر هۆیە نەخۆشکە کۆکە لێم پرسی ئەیوت داخراوە هەر لە مناڵیەوە ئەوانەی تەنیشتیش ئەگەر دیقەتی من لە لاوە کلۆر بووە. ئەمەی کە ئێستا بۆم کردووە لە final ەکە ئەگەر پیشانی بن. بەڵێ ئەوەی تری پیشان بن دوایەوە کە بێت بە چی یەکسەر ڕەسمی دوایەوە برادەران ئەمە ئێستا دیسان وێنەی پێشترە. داخراویە بەڵێ بەس دانی کۆتایی. ئێستا وردە وردە هەتاکو برادەران process ێکەن لەسەر. ئەوەی کە کراو ئەمە نە کیفە نە ڤینیری مختبەریە ئەمە ڤینیرەکە کە بە ئەوەی کە پێڵین ڕووپۆشی ڕاستە خۆیان direct ڤینیرەکە کە بە موادێک دروست دەکرێت کە ئەوەی کە بڵاوە لە ناو عامەتی خەڵکی پێوترێ مەوادی پڕکردنەوەی سپی. بەڵێ. بەڵام چۆن دانرێت ئەوەی کە پێشتر پرسیارەکە کرد فەرموو. بە شێوازی چین چین ئەخرێتە سەر ڕووکەشی دانەکە لە دەرەوە بە چین چین یان پارچە پارچە دانرێت دوایی پاشان بڵاوکرێتەوە دوای بە کەرەستێکی تایبەت ئەوی کە ئەیبینن لێرە جوان جوان نەحتەکرێ و ئەو شێوەی کۆتایی ئەدرێتە لە شێوەکە و لە قەبارەکە. بەڵێ ئەمە لە ئێران زۆر زۆر باوە کە پێڵێن کامپۆزیت بەڵێ بەڵێ composite veneer جا پرسیارەکەی من دکتۆر ئالان لێرە ئەمەیە جەنابت وەک نمونەی یەکێک لە پزیشکەکانی سلێمانی کە پزیشکی باشی وەکو جەنابتمان زۆر زۆرە لە سلێمانی خۆشم پزیشکی دانم گەواهیدەری ئەوم ئەمەوێ بزانم ئەوەی کە لە ئێران ئەکرێت لە composite veneer ە توانای پزیشکەکانی خۆمان لە سلێمانی بە تایبەتی لە کوردستان بە گشتی ئەتوانێت هەمان شت بکە؟ ئەو پرسیارە زۆر جوان و کەیسێکی تایە ڕێک لە ئەو ڤینیرەی کە لە ئێران کراوە بەو شێوازەیە. بەڵێ ئەگەر وردە وردە وێنەکان بڕۆن برادەران بۆی کە بزانین کاممان پێویستە بێت. ئەگەر تۆزێک خێرا بکەین سرێتر بەڵێ ئەمەشیان نییە ئەمان کە کەی ڤینیرەکە بەکار نێنین ئەمە ڤینیر بەکار نایە ئەمە ئەمە ینی ڤینیر ڕاستەخۆنیەوە indirect ەکەیە بەڵێ بەڵێ indirect ەکە کەمێکتر چینە سەر بابەتەکە بەڵێ بەڵام دانێکی تا ئەوە حەزەکەم زۆر لە سەری باشە زۆر گرنگە خێرا بڕین برادران بۆی کە ڕسمەکەی بیگەینە کامیانە بەڵێ با بڕوات باشە بەڵێ باشە ئەسە ئەمایان چێ دکتۆر بۆی کە ئەمە هینەکانی جەنابتانەوە بەڵێ ئەوەی هەر خۆمە ئەمە کەیسێک بوو ئەگەر بۆمان full کەن برادران بێ زەحمەت full screen ی کەمەمان بەڵێ ئەمە کەیسێکی دکتۆرێکە نەخۆشەکات سێ ساڵەم و پێش ئەم کەیسیان بۆ کردو لە سیرامیکە بەڵێ یانەوەی کە ناوەکەی معدنە و دەروی سیرامیکە بەڵێ PFM بەڵێ کە هات ئاواز بینیم کە بگەڕێنەوە برادەران بۆی پێشترەکە بینیت خوا بێ زەحمەت لەسەر پێشترەکەمی تاکۆ کاتی داواتان زۆربەی ملی دانەکە دەرکەوت بوو تاوان ئەو نێزانی کە ئەمە ئەوەنە پێوت بوونە ئاساییە و ئەتیادیە و خۆی واهیە من کەەوەم بینی بەڕاستی توی شۆک بووم ئەمە ئیشی ناو کوردستانە دەر ئەوە ئیشی ناو کوردستانە بەداخەوە بۆ ئەو کەسانێکە بەڕاستی ئەوە حەقە هیچ ینی هیچ خبرێکیان نییە هیچ حەقە ئەوە ڕوخسەتی لێبسێنرێتەوە وەکو پزیشکێک بەڵێ هات بۆم گۆڕی بۆم چاکردەوە دانەکان ئەو بوو کە کۆتایی ئیشەکەی ئەوی تریان بوو. باشە با لێرە بۆستین ئەمە تاکو ئێستا هەمووی بە ئەواکرێت کە پێڵێن direct composite veneer واتە بە دەرمانی پڕکردنەوەکرێت و چین لەسەر چین دانرێت دروستە برادران لەگەڵ ئەوانی ترا و کۆمەڵە ڤیددیوەکەی ترمانەیە کە دەمانێت لەگەڵ دکتۆر زەردەشی شەکەمێک قسە بکەین جەنابی دکتۆر زەردەشت بە سوپاسەوە کە جەنابت خوێندکاری دکتۆرای تو کەمێکیش لە کاتی سەعیکردنی تۆشمان گرت بە سوپاسەوە کە میوانی کورسات نیوزیت ئێستا لەگەڵ قسەکانی جەنابتە هەندێک لە ڤیددیوکانە ڕوا کە لە هەمان کار لە نمونەی جەنابی کاری جەنابت و کاری دکتۆراران و پزیشکانی تریشە دەمێ بۆم باس بکەی ئەو کارانی کە بە شێوەی ناڕاستە و خۆ دەکرێن واتە کە پزیشکەکە تەنکی دەکاتەوە قاڵبی دەگرێ و دەینێرێ بۆ مختبەر بۆ دروستکردن توانای پزیشکان و مختبەرەکانی ئەمە لە کوایە بۆ ئەو کارە؟ بەڵێ زۆر سپاس دکتۆر گیان بەخێراتنی دکتۆر ئالانی هاوڕێمەکەم سپاس بۆ جەنابتیش سپاس لە بۆ مستافە جوانەکەی ئێوەش دکتۆر گیان ئەو تەکنیکەی indirect با بڵێن بە ڕێگەی ناڕاستەوخۆ تەبعەن guideline واتە ڕێوشوێنی تایبەتی خۆی هەیە لۆ ئەوەی لە ئەو حالەتانەوە یاخود با بڵێن ئەو کاندیدانەی کە دەکرێن ئیشیان لۆ بکرێت، بەڵام لە هەمان کاتیشدا لە هەمان کاتیشدا ئەو با بڵێن ئەو ئیمکانیاتانەی کە دکتۆرەکانی خۆمان لە کوردستان و هەروەها لە مختبراتی کوردستانیش هەیە لە تەبان قانونەکەیە خۆمان وا دەزانین ئەوە لە ناو هەموو چین و توێژەکانی کۆمەڵگە باوە هەر شتێک لە دەرێ بوو لە با بڵێن تورکیا بوو لە ئەڵمانیا بوو لە فلان جێ بوو باشترە بەڵام ئەوە پێچەوانەکەی ڕاستە. تا حەدەکی زۆر بەنمونە موختەبەری زۆر باش لە کوردستان هەیە موختەبەری خراپیش هەیە بەڵام دکتۆری زۆر باش لە کوردستان هەیە ڕەنگە هەندێک کات کەموکوڕیش لە دکتۆر هەبی ئەو جۆرە دابەشبوونە لە وڵاتانی دەرێ پێشکەوتوش هەیە خۆمان contact مان هەموومان contact مان ئەگە دکتۆرەکانی دەرێ هەیە کە ئەو جۆرە دابەشبوونە هەیە بە بڕوای من بە بڕوای من هیچ پێ پاساوەکمان نییە لەوەی کە بچین لە دەرێ یان خەڵکمان بچی لە دەرێ من باسی چارەسەری و جوانکارەکانی دەم و دان دەکەم باسی چاندن و هەموو ئیشەکان کە بە تێڕوانینی من هیچ پێویستیمان بەوە نییە کە هاوڵاتیانمان بچنە دەر بچنە دەرێ کوردستان بەڵام پێویستیان پێویستیمان بەوە هەیە کە هەشیار بن لەوە چ ئیشێک لای کامە دکتۆرەکەن چونکە ئێمە ئەگەر سەتا هەشتای دکتۆرەکانمان professional بن بەڵام بەشێک لە هاوڵاتیانمان بچنە لای سەتا بیستەکەیان ئەوە تەئسیرەکی زۆر سلبی لەسەر سەتا هەشتایەکەی دیکەش دەبی ڕێگای ناڕاستەوخۆ لە کوردستان لە ئاستێکی زۆر باڵادایە بەڵام لە دەستی دکتۆرە professional ەکان مەرجیش نییە دکتۆرەکە ئیختساسی هەبی بەڵام دەستەکی جوانی هەبی بە professional ی ئیش بکا. دکتۆر نازانم لای جەنابتەوە وێنەکان دەرەکەوێت یان نا تۆ وێنەکانی ئێمە ئەبینیت یان نا بەڵام ئەوەی کە دەیبینن ئەم وێنانە دەمەوێت دیارە لای تۆ دەمەوێت سەرنجی بینەرەکانمان بۆ ڕابکێشم کە هەموو ئەو وێنانی کە لەم بەرنامەیە بەکارەهێنرێ وێنەی ڕەسەنن original ن هیچیان لە ئینتەرنێت وەرنەگیراون هەمووشیان نمونەی کارەکانی دکتۆر ئالان و و دکتۆر زەردەشت و کەمێکیشی خۆمی تایە بەڵام زیاتر focus ەکەمان لەسەر ئەو دوو بەڕێزە ئێستا وێنەی کە بینی دکتۆر لەسەر شاشە چیمان پێڵێ کە دانەکانی بچوک کراوەتەوە پەیامی ئەم وێنەیە چیە کە مەسەلەن کە بینەر تێی بگا؟ بەڵێ دکتۆر گیان ئەمەوێ دوو شت بڵێم لێرە ئەگەر نەڕوا وێنەکان باشە بمینێ لە ڕایگرم برادران ئەم وێنەیە ئەوە چی خۆمانە بەڵێ هاونشتیمانیەکی خۆمانە دانیشتووی بەریتانیایە هاتۆتە تورکیا لە تورکیا ئیشیان لۆی کردیە لەوێ خۆت دکتۆری باشەزانی دکتۆر ئالانی هاوڕێم باشەزانی ئەمە چار چار ڕەهەندی زۆر زانستیمان هەر لەوەی هەر هەڵسەنگاندن لە بۆ هەر ئیشێک بکەین ئەویش ئەوەیە بە تایبەتی لە جوانکاری و چارەسەرییەکانی دەم و ددان، یەکەمیان لە ڕووی بایۆلۆژییەوە، دووەمیان لە ڕووی میکانیکییەوە، سێیەمیان لە ڕووی function واتە فەرمان، چارەمیان لە ڕووی جوانییەوە. ئەو ئیشەی کە کرایە هەر هەر ئەو چار با بڵێن پێوەرانە لە هەر چاری نەجاحەتی نەینایە. ئەگەر دیقەتی ڕسمەکە بدەی ئێستا کە لەسەر شاشە لە من دیارە، ئەو ڕسمی ئەو لە بیدایەتی کە پلانیان لۆ دانایە، ددانەکانی بە تەریقەی prosthetically یاتا ڕنین، crown یان ڤنیر یان Hollywood smile بەو تەریقە ئاراستەی هاوڵاتیەکەیان کردیە بەڵام لە سازدا دەبی ئەوە تێل دابندرێت فە یەک ئاراستەکردن و هەڵبژاردنی کەیسەکە لە جێی خۆی نەبووە دوو لەبەرئەوەی شەخسەکە زمانی تورکی نەزانێ و خۆشی لە تورکیا بووە نەیتوانیە ئەو مناقەشە و ئەو وڵا ئەوێشی بەجێ هێشتیە نەیتوانیە ئەو مناقەشەیە بکا دکتۆر هەر فە بۆ ئەو چار مناسەبەتەوە پێوەرانەی کە لە ڕووی زا بەڵێ بەڵێ ئەمەوێ سەرنجی بینەرەکان بەڵێ بۆ ڕابکێشم یەکێک لەو نمونانەی کە لەم کۆتاییانەیە لە نزیکەی شەش مانگ تا ساڵێک بەر لە ئێستا میدیای تورکیا و جیهانی هەژاند نمونەی خانمێکی گەنج بوو کە بە مەبەستی جوانکاری سەردانی پزیشکێکی دانی کردبوو لە تورکیا لەوێ پزیشکەکە وتبووی دانت بۆ سپیەکەمەوە بۆی کە دانت جوان بێت دوای سپیکردنەوە کە لەبەری کە پلانی باش نەبوو تووشی هەستیارێکی زۆری دان بوو بوو لە هەستاریە زۆرەکە نەیتوانی بوو ئاو بخواتەوە هەناسە هەڵمژێ وتی وەرە بۆ دەکەم بە کیف هەمووی کردو بە کیف هەر ئازارەکە چارەسەر نەبوو تاکو دوای دانەکانی هەڵکێشا و خانمەکە تووشی depression یاخود خەمۆکی بوو وای لێهات کە بیر لە خۆکوشتن بکاتەوە ئەزانم ئەو چیرۆکە جەنابتان بیستوتانە جا پەیامی ئەم بابەتە ئەوەیە کە مەرج نییە ئەوەی کە لە دەروی کوردستان ئەکرێ باش بێت دکتۆر لە نمونەی ئەو کەیسانەی کە ئێوەیان بینن لە عیادەکانتانە جگە لە کەیسەکانی ناو کوردستان لە دەروی کوردستانیش کەیسی failure مان هەیە وەکو ئەوەی کە باست کرد لە تورکیا بۆی کراوە باش نەبووە؟ دکتۆر گیان ئەمەوێ زۆر ئەکادیمی قسە بکەم لەسەر دوو خاڵ تەرکیزم کردە یەکەمیان professional ی ئایا ئیشەکە بە professional ی و بە پیشەیی کرایە لە دەرێ لە دەرێی کوردستان ئەوەی کە ڕێکلامی لۆ دەکرێت و خەڵک کەمەند کێشەکەن دووەمیشیان ئایا تێچووەکانی فعلەن هەرزانترە ئەگەر بێت و ئیشەکی quality لۆ بکرێ لەو دوو بابەتەیە لە هەردووکیان یەکەمیان لە لە وڵاتی ئوردن لە لوبنان ئێستا ئەو ڕسمانەی کە ناردیتم نازانم تا چەند دەگەنە دەستت لەسەر شاشە نمونەمان هەیە لە تورکیا نمونەمان هەیە لە لبنان ئەوە نمونەمان هەیە وێنەکان ئەڕوا لە هەیە کوێ ویستت نەمتوانیە باسی دە بکە کە کامیان هی لوبنانە کامیان هی بەڵێ ئوردنە برادەران وێنەکان تۆزێ بەڵێ خێراتر بڕوا بۆی کە بەڵێ دکتۆر زەردەشت بینی بزانێ هی کامیان یەکسەر قسەی لەسەر بکا بەڵێ. زۆر سپاس. لە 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 ئوردن لە لە ئیمارات لە هەموو ئەو وڵاتانە کەیسمان هەیە هەدەفیشمان ئەوە نییە هیچ جێیەک بشچێنین چونکە لە ڕووی زانستیەوە ئیش کە دەکرێ complication یشی دەبی ماک و ئاڵۆزیشی دەبی بەڵام ئەو بەو لێشاوە بەو ژمارە زۆرە زۆر جێی سەرسوڕمانە لۆیە لە هەموو وڵاتەکان لە ڕووی quality ئیشەوە جێی پرسیارە. ئەکرێ بەشە باشەکەی نێتە لای ئێمە، بەڵام ئەوەی دیقەتمان دایە کە خاڵی دووەمە زۆربەی ئەوانەی دەڕۆن لە دەرێ ئیشەکەن لەبەرئەوەی کاتیان نییە، کە کاتیان نییە دەڕۆنە ئەو جێیانە کە سەریع ئیشەکەیان لۆ دەکرێ بە حوکمی ئەوەش کە دەڵێ کابرا فکر دەکات و دەڵێ مادام تورکیایە، مادام ئەڵمانیایە، مادام فڵان وڵاتەیە ئیدی هەر باشە. بەڵام لە لە ڕاستیدا وا نییە، زۆربەی ئەو complication ان و ماک و ئاڵۆزیانە دێنە لای مە. ئێستا ئەم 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 ئەوە ئەگەر بەڵێ ئەم نمونەیە چییە؟ لەو ڕسمە ئەوە یەک بەڵێ دکتۆر گیان ئەو ڕسمەیە ئەو هەر ئەو حالەتە پێش ئەوەی ئیشەکەی لۆ بکرێ هاتە لای من ئەوەی کە دانەکانی سپی و جوانن ئەگەر دیقەت دەی لەو چار پێوەرانە لە ڕووی جوانیەوە خۆ جوانیەکەی تەواوە بەڵام لە ڕووی وەکو کاندید ئەمە لە ڕووی زمانی زانستی پزیشکی دان پێڵین indicated or not indicated ئەوە indicated نییە کاندیدی Hollywood smile نییە بەڵکو دەبی بە تێلی ددان، بە ڕاستکردنەوەی ددان، ددانەکان position یان بگۆڕدرێت، ئەوجا دووبارە بێتە سەر تەقویمی با بڵێن تێل دابندرێت، ڕاستکردنەوەی دانی لۆ بکرێت، ئەوجا Hollywood smile ی لۆ بکرێت. تەبعەن بالمناسبە ئەو حالەتەیە کە ئەمن نەسیحەتم کرد تێل بکا نەیکرد، بەڵام دوایە ئیشەکەی لۆ کرا، بەداخەوە پاش سێ مانگ چار مانگ کەمتر لەو ماوەیە گەڕاوە بە ددانەکانی لای چەپی شکابوون لای خوارێ، فا ئەگەر دووبارەشی بکەیەوە دەشچێت لەبەرئەوەی load بە load و فشاری نان خواردن و هاڕین و جوین بە یەکسانی دابەش نابی هەتا دانەکان ڕاست نەکرێنەوە ئەکرێت دانی خۆت تا حەدێک من بەو ئیشە ئەڵێم سەلاجەی تەحەمول سپی بکە. من من بەو مەوزوع بەو بەو نەوعە دانە ئەڵێم سەلاجەی سپی یانی هەست دەکەم زیاتر ئەوەی سەلاجەیان لەسەر لە دەمی شاشەیە ئێستا ئەوە نەخۆشەکە دانا. کەیسی لوبنانە دکتۆر گیان. بەڵێ یانی لە ڕووی ببورە زانستیەوە کەیسە باش ئەو کراوە تخوا کەیسەی برادەران کەیسەکەی پێشوومان پیشان بەنە سەلاجە سپیەکان. ئێستا ئەمە ئەوەی پێشووتر کە کراوە لە لوبناان ئێستا ئەم تەمان ئەم کەیسانەوە ئەمان ئەسا ئەمە جوانە یعنی دکتۆر جان نازانم ئێستا لە چونکە من تۆزێک لە دوای تۆوە شاشەکە دەبینم ئەگەر ئەوە ئێستا ئەگەر ئەو ڕسمێ ئێستا لەسەر شاش بە ئەوە ڕووی لەسەرەیە وابزانام سێنتەر ئەپەرە ئا دکتۆر جان ئەوە ئەگەر جوانیش بیلای نەخۆشەکە بەڵام لە ڕووی بایۆلۆژیەوە دروست نییە قسەکەی ماوەیە تەماشای پوکەکانی کە ئیلتیهابی بکە، ئیلتیهابێکی زۆری هەیە لە فترەکی کورت، دووبارە ئەوەش چار مانگی تێنەپەڕاندبوو بەداخەوە ئەستوور دەبی و تەبعەن ناشتوانی ئەوەی ئێستا لە پێشماوە کە گۆڕا ئەوە لە لوبنان کرایە دانەکانی سپی و درێژن و ڕەنگە زۆر کەس حەزی لەو دانە بی لە ڕووی جوانکاریەوە زانستی جوانکاری ڕێگر نییە لەوەی کە زەوقی من و تو جیاواز بن تەبیعیە بەڵام تەماشە بکە ددانەکانی پێشەوە و ددانەکانی پشتەوەی لێک دەدا، ددانەکانی ناوەڕاست و کە ئەمە پێیەڵێن canine guidance و premolar ەکان، ددانی خرێنە بچووکەکان، هیچیان contact یان نییە. کە contact یان نەبی یانی ددانەکانی پشتەوە بە تەنێ ناتوانن تەحەمول بکەن و پێشەوەش بە ئاسانی دەشچێ. بالمناسبە ئەو کەیسەیە لە ماوەی یەک مانگ کە گەڕ ئیشی لۆ کرابوو لە لوبنان لە بەیروت ئیشی لۆ کرابوو یەک لە ددانەکانی کەوتبوو. جگە لەوە کە ناتوانی نان بخوا، حەساسیەی هەیە، ساردی و گەرمی هەیە. کە ئەمە تەماشەمان کرد، ددانەکەمان لادا، قانونێکی زانستیمان هەیە لە کاتی ددان ڕنین، ئەویش ئەوەیە کە ئەتوو space و thickness ی چەندت پێویستە لۆ ددانەکە دەبی لەوە تێپەڕ نەکا. کەچی ئەو ددانەیە کە ڕندرابوو بەشی زۆرتر لەو پێداویستیە دڕنرا بۆیە کەسەکە نەیەتوانی نانیش بخوا یەک لەبەرئەوەی ئیتباقی مەزبوت نەبوو دوو لەبەرئەوەی بایۆلۆژیەن دانەکانی زۆن ڕنرابوو ئێ پاشانیش ئەوە کە دێتەوە لای مەیە خۆ ئەمە ئەوە ئیشەکەمان زەحمەتترە مەسارفی زیاتر دەڕوا ئێ ناشتوانی تەیارە بگریت و بڕواتەوە لوبنان ئیشەکە بکا یانی لە هەموو ڕاستەک هاوڵاتیەکەمان زەرەرمەندە. بەڵێ. دکتۆر ئالان ئەمەوێ بگەڕێمەوە لای جەنابت هاوڵاتیەکە لە هەموو ناحیەکەوە زەرەرمەندە بە تایبەتی ئەمە لە composite veneer ە لە مەسەلەی indirect ەکان ئەوەی کە لە مختبەر دروست دەکرێت تامان دووبارە من سەرنجتان بۆ ڕاکێشم Hollywood smile تەنها یەک دیزاینە بەڵام ئێستا وای لە تۆ بە هەموو شتێک ڕەن Hollywood smile هاوڕای وابزانم لەگەڵ لە مەسەلەی نرخە ئێستا جەنابی دکتۆر باسی کرد کە حاڵەتمان هەیە لە ئەردەن حاڵەتمان هەیە لە تورکیا حاڵەتمان هەیە لە لوبناان کە کراوە fail بووە فەشلی هێنا و هاتۆ لێرە دیسان دووبارە کراوەتەوە لە مەسەلەی نرخە بە تایبەتی لە direct composite veneer کە ئەمە لەگەڵ جەنابتا زیاتر لەسەرەوە قسە بکەین ئەم مەوادانەی کە لە بەردەستی توایە بڵێن ئەمانە کۆمپانیاکانی کە دروستکەری ئەمانەن هیچ وڵاتێکە؟ ئێستا شەریکاتی زۆر هەیە باشە بۆ نمونە ئەوەی کە لە بەردەستمانەیە شەریکێکی یابانی ناسراوە شەریکاتی ئەڵمانی هەیە ئەوی زۆر چاکن ئەو دوانە شەریکاتی سویسری هەیە زۆربەی ئەمانە شەریکاتی براندی عالەمین و زۆر چاکن باشە بەڵام زیاتر وەکو چۆنڵی کە مجموعە براندی باش هەبێت ئەو کاتە ئیشەکە لەسەر چی ئەوسێت ئایا ئەو شەریکە چەند ڕەنگی هەیە چەند shade ی هەیە کە بتانی ڕەنگێکی natural دەرکاک و دانەکەی خۆی و دەسوپلی وەکو کاکتۆر باسی کرد دەسوپلی ئەو دکتۆری کە ئەتوانی بیکات. بەڵێ ئینجا پرسیارەکەی من لێرە ئەمەیە خەڵکەڵان لە ئێران ئیشی دان هەرزانە بڵێ لە کوردستانیش ئەڵێن سعری ئیشی دان گرانە من ئەمان وەکو هاوڵاتی وەکو پێشکەشکارەکەم وەکو دکتۆر و پرسیارە ناکەم چکۆکو دکتۆرە توام شتی تر بڵم بەڵام بڵێ بێ زەحمەت پێم بڵێ فعلا ئیشی دان و بە تایبەتی composite veneer لە ئێران هەرزانە سێری کە پرسیارەکە لەوانی ئایا هەرزانیان نا پرسیارەکە لەوە ئایا تۆ جارێک دکتۆرێکیان نا بەڵێ دکتۆرە دانسازە باشە دکتۆرێکی پسپۆڕ یان پسپۆڕ نییە تەلەبەیە و عیادەی هەیە اینجا پاش ئەوەش ئەو مختبەری کە دروستیە کات با بڵین okay لە مختبە دروست کراوە چکە زۆربەی نەخۆشەکان کەیان یەن بۆ عیادە بوون و ئەڵێ من ڤینیرم کردو لە ئێران تەوا خۆی ڤینیر نییە بزەبت کۆمپۆستەکەیە بەڵام ئەگەر وا فەرزم ڤینیریش بوو ئایا تۆ ئەو مختبەرە من لێرە پرسیمە لە مختبەرەکانی زۆر پرسیارەکەم بە نسبەتی مەوادەکان کولفەی چۆنە نەک بۆ وەکو دکتۆر کە وەکو ئەوان چۆنی کڕن ئەڵێ range ێک هەیە دەست پێکا لە 5 دلار و تا 100 دلار بۆ بلۆکەکانی باش تۆ کێ زەمانتیا ئەو 5 دلاری بۆ بەکار نێناویت و فعلا وایە بۆ نمونە کێت ئەڵێ من ئەمەوێت بیگۆڕم ئەو ڤینیرە بگۆڕم دانێکی ترم بۆ دابنێ کە مەس ئیش ناکەم لەسەر یەکسەر ریشاڵ دەرەکات مانای ئەوەیە ئەو composite ئەوەی کە بۆی دانا ڤینیر نییە composite ە یعنی موادی پڕکردنەوەیە بەڵام پێی وتووە کە ئەمە موادێکی زۆر بەقوەتە زەمانی دە ساڵی ئەاتێ ئێستا بۆ من نمونەیەکی تا بوو لەوانە. باشە حەزەکەی لەسەر لاپتۆپەکە پیشانی بی لەسەر لاپتۆپەکە پیشان بەم چونکە ئەو برادەران لەسەر لاپتۆپەکە توان بیبینین و ئەگەر پێویستیشی کرد ئەتوانن لە وێنەکانی خۆتان وەریگرنەوە دووبارە سەرنجتان بۆ ڕاکێشم بینەران مەبەستمان لەم شتانە ئەوەیە باشە لاپتۆپەکە بێر دەستمە دکتۆر گیان ئەمانەیە سەرنجتان بۆ ڕاکێشین کورد ئەڵێن گڵی دوور دەرمانە مەرج نییە هەرچی لە دەرەوەی کوردستان کرا باشتر بێ لەوەی کە لە ناوەی کوردستان ئەکرێ دکتۆر ئالان ئەتەوێت لەسەر ئەم وێنەیە با پرتەقاڵەکەم لابەرم ئەویشم بۆ پرتەقاڵە بۆ شتی پێ شەرحکەم بۆ دوایی ئێستا ئەم case ە ئەمە نمونەیەکی زۆر زۆر ڕوونە لەسەر direct restoration ەکان یانی direct veneer ەکەیە ئەو ڕسمەکەشمان دانا توان ئەگەر دوای بیدۆزنەوە بۆ جوانتر بێ پیشانی بەن لەگەڵ ئەمە دانەکەی لە کەڵبەوە بۆ کەڵبەکەی تریان ینی شش دان ڤینیری بۆ ڤینیری ڕاستەخۆی بۆ کرابوو ئەگەر دیقەتی بن برادران کەی توانیتان لە وێنەکانی شا بیخەنە سەر شاشە لای خۆتانەوە باشتر چکە ڕوونترە ئەبینی بازێکی لێی وەریوە بازێکی شکاوە بازێکی جوان polish نەکراوە ئەوە هەمووی جەمە کە لێم پرسی لە نەخۆشەکەت بەڕاستی تەسەورمە کرد هیچ نەبووە سێ چوار ساڵ هەبوو ینی دروست کرابێ وتی ئەو ساڵێک کەمترە لە ئێران کرابوو لە ئێران کرابوو بەڵێ تەبانەوە قەت نابێ ساڵێک بێ ساڵ زۆ زۆ کەمە اینجا ئەگەر دیقەتی بن ئەمە نزیکترە پیشانیا چۆنە هەندێ لا شکاوە هەندێ لا تەنانەت بۆشاکانی دانەخستووە ئەگەر ڕسمی ئەخیر بیخەیتە سەری تەبان ئەمە هات من دەستم پێکرد ئیش کەم لەسەری بۆ دوودانەکەی ئەو ئەو سەری یەک ڕسمی کەش بڕۆ بێ زەحمەت زانم وابزانم ناڕات برادەران ئەگەر لای خۆتان بیدۆزنەوە سپاس گوزارە بین بەڵێ باشترە چکە لێ ڕست ڕەنگەکانی جوانی بە جوانی جوان شتەکان دەرناکەوێت بەڵێ بەڵێ فەرموو سەرەتا دەستم پێ کرد بە دوو دانم بۆ کرد کە بینی بەدڵی بوو ستایلەکەی زۆر جیاواز بوو لەگەڵ ستایلەکەی تەنیشتی هەم وەکو وەکو درێژەکەی وەکو ڕەنگەکەی یەکسەر قراری ئەگەر ئەو ڕسمەکە دوای پیشانی بێ ئەبینی ئاستی پوکەکەی ناوڕاستی نزمترە من قسم لەگەڵا کروسم کە بەرز کرێتەوە بۆی وەکو لایەنی جوانکاری کە ینی جوانترین نەتیجەی هەبێت لەگەڵ یەکەم جار قەناعەتی نیە نەچکە نەخۆش عادەتەن چکە ئەوە تەجروبەی خراپی هەبوو ئەترسێ ئەڵێ عملیاتە و چۆن ئازاری هەیە بەس دوایی خۆشتەکە زۆر simple ە ینی بە لەیزەر ئەکرێ ئیشی دە دەقە نییە بەڵام result ێکی ینی زۆر فەرقەکە جوانتر بێ دانەکان ئەوە بوو دوایی کە بینی ئەو دوودانە فەرقی کرد دوانەکەی ئەو سەر دەستی پێکرد کە وتی دوانەکەی ناوڕاستیش ئیشەکەین لەسەری ینی عملیاتی پوکەی بۆ بکەین اینجا بۆی تەواو بکەم ئەو بوو کە من تەنها دوودانم ئیشتا کرد ئەمە case ێکی زۆر ڕوونە لەسەر ئەوەی کە case ێکی زۆ زۆر ڕوونە لەسەر ئەوەی کە ئەو ئیشانی کە ئەکرێت لە دەرەوە بەتەکیدەوەی کە من تا ئەسە بینیومە زۆربەی quality زۆر زۆر نزمە زۆر زۆر quality ڕاستە بە پارێکی زۆر کەمە بۆ نمونە ئەوڵێ دکتۆر من بۆچی لای ئەوە نەگرانە ئێمە من لەوەی کەم بە 500 600 دلار Hollywood smile ەکەم تۆ ئەو 500 600 دلارە پارەی هێشتا نیوەی مختبەرەکەی ئێرە وایە. یعنی تۆ چۆن یعنی چۆن وەکو ئەبێ وشیاری بە شوی کە بزانی کە معقول نیە فەرقێکی ئەوەنە گەورەش هەبێ ئیتر ئەو ئەو هەڵانا بینی بۆ ڕۆژگارە بینی ئەو ناغڵەتانە بینی کێتە عیادەکان و چاوەڕێکای تر ئیشی زۆر مەزبووتی بۆ بکرێت کە ئەو خەلانی لە ڕوویە. ئەوە لە نمونەی خەلەلەکان لە نمونەی سعرەکانە کە لەوانە هەندێکیان لە وڵاتانی دەرەوە زیاتریش وەربگیرێ ئەمەی کە بەدەستی منەوە گوێزانە گوێزانیش هەمووتان ئەزان بۆ ڕیشتاشین بەکارەهێنرێ بەڵام ئەگەر نەزانی ئەم گوێزانە بەکاربێنی دەموچاو تەبڕێ ئەمە هەرچەند سەفەری وا دروستکراوە کە زۆر کەم دەموچاوی مرۆڤ ببڕێ بەڵام دەموچاو تەبڕێ دکتۆر زەردەشت لەگەڵ تۆ هەندێک لە ڤیدیۆکان پیشانەین ئەمەوێ باس لەوە بکەیت کە لە مەسلەی لێگرتنی دانەکانە و گرنگی کارامەیی پزیشکەکە لە لێگرتنی دانەکانە و هەندێک نمونە بۆ باسکی لەوەی کە هاوڵاتی کە کوردەوارە لە بۆ ڕیش و سمێڵی نایابانی زرەری کە لە باتەوی سوود بکات لە دروستکردنی Hollywood smile ەکە. ڕاست. زۆر سپاس دکتۆر گیان. ئەگەر دەرفەت هەبی یەک ملاحەزەی بچووک لەسەر مەوزوعی ئەسعار کە لە وڵاتانی دەورێ من فەرموو. بەخۆم لە وڵاتانەی دەوروبەرمان لێکۆڵینەوەکم کرد لەسەر چەند sample ێکی random لە دوبەی، لە لبنان، لە ئێران، لە تورکیا، لە ئوردن، هەمووشی ئەو برادەرانەی کە دکتۆرن یان technician ن واتە تاقیگەیین لەوێ ئەو ئیشانەی کە quality باش بایە سعریان بەنمونە لە لە دوبەی لە تورکیا تەنها سعری موختەبەرەکەیان بەرزترە لە سعری باشترین دکتۆری مە لێرە ئەوەش لەبەرئەوە نیە من باسی دوبە و ئوردەن و باسی لوبنان و باسی تورکیا ئەکەم لەبەرئەوە نیە کە دکتۆرەکان باشتر بوون نەخێر لەبەر ئەوەی کولفەی کولفەی ئیشی دیکەشیان گرانە یانی مەعیشەت لەوێ گرانترە فە ئیشی دەستیش گرانترە فە پرسیارەکە ئەوەیە لۆ هاوڵاتیان بەجێ دێڵم ئەگەر بێت و تەنها موختەبەرەکە لەو وڵاتانەی کە باسم کرد گرانتر بی باسی ئیشی quality و باشەکەم باشی ئیشی گەندە ناکەم ئەگەر لەو وڵاتانە تەنها ئیشی موختەبەرەکە بەبێ مەسرەف بەبێ مەوادی دیکە کە دکتۆر لە عیادەی خۆی بەکاری دەینی ئەگەر ئەو گرانتر بی لە سعری average و سعری normal ی کوردستان کو یەعنی دەتوانی ئیشەکی professional بکەی بە هەرزانتر لە سعری دکتۆر کاتە کە لەوێ موختەبەرەکە گرانترە باشە. و خۆشمان دەزانین ئیش بەسەر چار شت تەوزیع بووە دکتۆر گیان بەڵێ. یەکەمیان لە لە لەو indirect ە یەکەمیان موختەبەریەکەیە دووەمیان ئەو مەوادانەیە کە بەکار دەینی سێیەمیان ستاف و کارەبا و فلان و فلان من باسی کلینیکەکەم چارەمیشیان ئەتعابی دکتۆرە فئەگەر بێت و بەس مختبەرەکە لەو هەموو چارە لێرە گرانتر بی لای دکتۆرە professional ی کوردستان ئیشەکە کو هاوڵاتیەکە مقنیعە بەوەی کە ئیشە هەرزانەکەی وێ باشترە لە ئیشە باشەکەی ئێرە ئەو وێنانەش کە ببوورەکە پرسیارەکەم چوومە لای پرسیاری دیکە ئەو وێنانەی کە لەبەر دەستانە ئێستا ئەو ڤیدیۆ لەسەر شاشە دەڕوا دکتۆر گیان ئەوە هەر تەکمیلە ئەو case ەیە بوو کە لە تورکیا کرابوو باسی گرنگی لێتاشینی ددانت کرد خۆمان ئەزانین ددان سێ بەشە کرۆکی ددان و dentin عاج و مینای ددان بزەبت فمینای ددان ڕەقترین پێکهاتەی جسمی مرۆڤە بە نسبەتی ددان پارچەکی زۆر گرنگە لە ئەوەی بتانی bond ی ددان بە قوت کا یعنی چۆن یعنی بنمونە کە ددانێک دانێ چ حەشوە ئەوەی کە کاک دکتۆر ئالان باسی کرد حەشوەی composite دابنێت چ ئەوەی کە indirect ە و ڤنیر دانێ هەمووی ئیعتمادی ڕئیسی دەکاتە سەر مان و نەمانی مینایەکە فئەگەر بێت و یعنی زۆر سەیرم دێ هەندێک جار نەخۆشەکە before و after تەماشەیە کە ها جوان بوویمە بابە لۆ دو ساڵ جوان بووی لۆ پێنج ساڵ جوان بووی ئە تو ئەتوو عومرت ئیشەڵا عومرت درێژ بی average 25 ساڵت کە لە عومرت مایە 40 ساڵی دیکە مایە ئێ دەبی ئەو ددانە خۆی بکات تا 40 ساڵە ئەو هەموو دانە وەرگیرایە کو خۆی دەکا برادەران ئەگەر مینای ڤیدیۆی ددان یەکەممان پیشان ئەگەر بەن دک- زەعیف بوو بۆ بەڵێ دکتۆر زەردەشت ئێستا لە گیان لە دکتۆر ڤیدیۆی گیان یەکەمیانە کەیسەکەی بەڵێ تورکیا هەڵەوەشێنرێتەوە ئەسەون ئیشەکانی تورکیاوە لەیەکەترەوە بەڵێ فڕێدرێ باشە هاوڵاتی ئەتەوێت چی تێبگا بەڵێ لەسەر ئەمە بۆ نمونە من هاوڵاتیەکەم ئەڵێم سبەینێ ئەچم Hollywood smile ەکەم چی فێرە بم لەسەر ئەمە چی تێ ئەگەم لەسەر ئەمە؟ زۆر سوپاس دکتۆر جان دوو شت هەیە یەکەمیان ئەوەیە کە مەرج نییە توکە عبر القارات تێپەڕی هاوڵاتیەکە چۆ دەرێ ئیلا دێتەوە دەگەڕێت و غانی من سالی من ئیشەکی زۆر جوانی لۆکرایە ئەوە مەرج نییە ئەوە زۆر جار بەعکسەوە دێتەوە ئەوە یەک دووەمیان لە ناو خۆشمان مەرج نییە دکتۆر زەردەشت ئیدی هەموو ئیشەکانی جوان بی کاتە کە دکتۆری کە دکتۆر کە هاوڵاتیەک دەستە لای دکتۆرەک دکتۆر پێڵێ من اختصاصم ئەو ئیشە نییە مە زۆر جار ئەو معاناتەمان هەیە نەخۆشەکە نا دکتۆر دەبی لە ئەتو ئیشم لۆ بکەی کاکە وەڵا ئەوە فلانکەن دکتۆر X دکتۆر ئالان لە من لەو ئیشە باشترە دکتۆر هەڵگور لەو ئیشە لە من باشترە یعنی تو دێ زەحیە بە خۆتە دەی هاوڵاتی قبول ناکە ئەمەوێ هاوڵاتی وشیار بی بەڕای من بەڕای من ئەبێ هاوڵاتی. نابی لە ڕووی زانستیەوە مە شتەکمان هەیە پێڵێن obsessive بی یان مەشکوک بی یان ئیزعاج بی نا ئەبێ هۆشیار بی هۆشیاریەکەی ئەوێ بپرسی چەند لە دانم وەرەگری دکتۆر هەڵگور ئەمە لە هۆڵی سمایل یان با بڵێن لە ڤنیر مراجعەکانمان لە بەینی دوو بەشن بەشێکیان دێ دکتۆر بە هیچ نەوعەک نامەوێ لە دان لە دانم وەربگری بەڵێ. ئێ کاکە وەڵا خۆ لە هیچ دان لە دان وەرنەگری ناتوانی جێگای ئەوە بکەیەوە بە مەرجەک ددانی ساغ باسەکەم. بەڵێ. بەشی دووەم پۆلەی دنی دووەم دێ گوێ نادا ئەڵێ گرنگ ئەوێ دانم جوان بی. باشە جا با لێرە با لێرە بوەستین دکتۆر زەردەشت یەمەوە خزمەتێ لە مەسەلەی لێگرتنی دانە لە مەسەلەی ئەوەی کە لێی بگرین یا لێی نەگرین ئێستا ئەدەواتانی کە لەبەر دەستی ئێمایە من بۆ بینەران هەنیشان باسەکەم بە ڕوخسەتی جەنابت هەر زۆر بە خێرایی ئەمە هی جەنابی دکتۆر ئالانە ئەمە پێڵێن acid etch ترشی فۆسفۆریکە لە ساسی و حوتە پزیشکێکا بەسەر دانەکە بۆی کە دانەکە وردیلەی بچوک بچوکی تیا دروست بێت و دەم بکاتەوە بۆی کە بتوانێت مەوادی پێوە بنووسێ ئەمە پێڵەن bond bond ئەو دەرمانەیە کە ئەتوانێت دەرمانی پڕکردنەوەکە بنووسێنێ بە دانەکەەوە کە ئەمە دەرمانی پڕکردنەوەکەی لە نمونیوانێک کە جەنابی دکتۆر بۆ جوانکاری بەکارێ هێنێ بەڵام هەر ئەلمانەکە بینەران هەر ئەلمانی ئەلە بەردەستی منە ئەم bond ەی کە جەنابی دکتۆر بەکارێن بای 100 دلارە هەشە بە دههزارە ئیتر بۆی باسی مەسەلەی سعر ناکەینەوە بۆی کە زۆر لەسەر مەسەلەی سعر نەڕۆین جەنابی دکتۆر لە مەسەلەی لێگرتنی دانەکەیە ئەو جۆرەی کە ئێوە ئەیکەن یەک نمونەم بۆ باس بکەیت ئێوە کە ئەیکەن دانەکە لی ئەگرن بۆی کە دەرمانی پڕکردنەوە لەسەری دانان یاخود لی ناگرن سەری وەکوی کە کاک تور باسی کرد بە بەنسبەت ڤینیر ئەبێ کەمترین لە دانەکە بگیرێت بۆی مینای دانەکە بێنێتەوە چونکە هەم ڤینیر ینی direct ەکە و ینی ڕاستە خۆکەش و ناڕاستە خۆشەکە اعتمادێکی زۆزە گەوراکە لەسەر مانەوە چەندێک مینای دانەکامێنێ چونکە ئەو bond ە ینی ئەو چەسپە مادی چەسپەکە ئەگەر مینا نەبێت ئەو کاتە bond ەکە ینی پێنووسانەکەی بەدانەکە زۆ زۆر لاواز بێ چەنیش bond ەکە لاواز بوو وای لێکات چانسی کەوتنی پڕکراوەکە زیاتر بێت. لە حاڵەتی ئەوەی کە ینی بەڕاستەخۆ بیکەین زۆربەی کات پێش دەکات کەمێک لە دانەکە بگیرە زۆ زۆر بە کەمی بگیرێت تەنها لە هەنێ شوێنی تایبەتە لای قەراغەکانی سەرەوەی چونکە ئەو کاتە پێش دەکات تۆزێک پڕکراوە کە ئەستوریەکی هەبێ بۆی بەرگە بگرێ بۆی chipping نەکە ئەسە بۆ نمونە باشی ڤینیر ینی ڤینیری ناڕاستەوخۆ بەسەر ڤینیری ڕاستەوخۆ چییە؟ ئەوەیە ئەوەی تریان کە ئەگەر 0.2 ملیمی باتێ لە ئەستوری lab ێکی زیرەک بێ بیکە هێشتا زۆر بەقوتە chipping ی کەمە بە تایبەتی ئەگەر جوان دابەزێ لەسەر دانەکە و سمنتێکی ینی مادێکی سمنتی لە ژێرە بێت زۆر بە جوانی بڵاو ببێتەوە بەڵام لە کۆمپۆستەوە نییە لە مادی پسپی ئەگەر ئەو قەراغی تۆزی ئەستوریەکی نەبێ و جوان سفر نەکرێتەوە لەگەڵ دانەکەیە ئەو کات احتیمالی chipping ی هەیە احتیمال leak ی هەیە ئەو کات leak ەکەش چی لێکات bond ەکە زعیفەکە و دیسانە کۆمپۆستەکە تێکەیە. بەڵێ بە شێوەیەکی گشتی ئەم ئەسڵ نمونەیەم ئیشەکە لە نمونەی چەند ئیشێکی تریش کە جەنابت و دکتۆرانی تر لە کوردستان ئەیکەن ئەمە چەند ساڵ بە تەسەور لە دەمی نەخۆشەکە ئەمێنێتەوە؟ ئەها جوانە پرسیارە عادەتەن و بەپێی علم ئەڵێت لە بینی چوار بۆ حەو ساڵ یان پێنج بۆ هەشت ساڵ ئەمێنێتەوە ئەویش ئەگەر دکتۆرێکی زۆر شارەزا بیکا بە پرۆتۆکۆڵێکی زۆر مەزبوط بە مەوادێکی زۆر quality بەرز و نەخۆشەکەش زۆر بیپارێزێ و کێشەی بۆ نمونە مەسن دانە جیڕەی نەبێت بازە خۆیەکی خراپی نەبێت سە بازە کەسێک هەیە چناگی خوارێنێتە پێشەوە من زۆر نەخۆشە بۆ هاتووە بەلای من ئەڵێم دان جووتکە یەکسەر دانەکانی خوارێنێتە پێشەوە ئەڵێم بۆ دایخەی ئەڵێ بۆ دکتۆرە تیادیە خۆشستی پێ ناکە تەبانە زۆر خراپە دانەکانی پێشەوە بۆ نەکراتەوە بەردەوام دەیخیت بۆ شوێ تەوان و تەمەنی کورتەکاتەوە ئەوە chipping ی chipping ەکانی وای لێکا لێ بێتەوە یەکێک لەو لەو ینی بە شێوەیەکی گشتی گەر باسی بکەیت بۆ نمونە ڕووپۆشی ڕاستەخۆ بۆچی باشە لەبەرەوەی کە هەرزانە لە چاو ڤینیری ناڕاستەخۆکە تقریبا یەک تەقسیم سێ یان یەک تەقسیم چواری سعریەوەی تریانە باشە ئەمە ئەمیان بۆ نمونە سەریع تەواوە بێت تۆ ئەمڕۆیت لە ماوەی دو ساعت سێ ساعت پێ ساعت بە پێی چەندان دەستکاریەکەیت یێتە دەرەوە تەواو بووە بەڵام چی هەیە ئەو چونکە موادی پڕکردنەوە وەکو هەموو موادی پڕکردنەوەیەک احتیمالی شکاندنی هەیە لە لایەک لە سوچێک ئەوەی تایە تۆ موادی پڕکردنەوە ئەبێ ساڵانە polish بکرێت ئەسە بۆ نمونە ئەو معلوماتانە خەڵک زۆر کەم ئاگادارێتی یعنی ئەو طبیعی واهیە بێ polish بکرێت ساڵانە بۆ نمونە تۆ مواد دەکە دوای ناڵێم لە بینی چوار ساڵ بۆ حە ساڵ دەست پێکات تێکەچ ئەکەوێت بۆ چکە ئەو bond ەی کە ڕایەگرێت. تەمەنەکە هەیە لەو بینەیە یعنی من تا باش دوای ئەوە چی ڕۆە دکتۆر دوای چوار بۆ ساڵەکە کە ئەشکێ چێکی سێریەکەیتەوە بازە شوێنێک هەیە لە پێستەکە دیسان لێ ئەگریتەوە و دووبارە پڕێکیت و ئیزافی بۆ بەڵام کەسەکە دانەکەی نافوتێ نانا وەکو فەوتان نافەوتێت ئیلا ئەگەر بۆ نمونە خۆی زۆر کەسێکی ئیهمال بێ لە لایەکی ترەوە کلۆر بێ ئەوە دەسەڵاتی ئەو دانەکە خواش دروستی کردووە بە خۆتی هەماری تا بکەی هەر هەر بۆیە ئەوترێ یعنی زۆ زۆر گرنگە چەند دکتۆرەکە ئیش کا لەسەری مەزبوط بێ لە کۆتایە مانەوەی ئیشەکە لەسەر نەخۆشەکە وەستێ بەڵێ ئەوە زۆر زۆر گرنگە. هەمان پرسیار ئاراستەی جەنابت ئەکەم جەنابی دکتۆر زەردەشت ئەم Hollywood smile انە کە ئەکرێ بە شێوەی ڕاستەوخۆ ناڕاستەوخۆکە کە دکتۆرانان باسی لەوە کرد لە چوار بۆ حەوت یان پێنج بۆ هەشت ساڵ بەرگا ئەگرێ دەمەوێت بزانم ئەوانی تر گەر پزیشکێک لە ئەوەی کە لە زمانی زانستیا پێڵێن optimal condition لە باشترین دۆخی خۆیان بیکا و بە باشترین مەواد و بە باشترین هەر شتێک بیکا چەند ساڵ بەرگا ئەگرێ؟ دکتۆر جان مەبەستت indirect ەکەی وایە؟ بەڵێ indirect بەڵێ بەڵێ. دکتۆر جان ناڕاستەوخۆکە دکتۆر ئالان زۆر جوان باسی فاکتەرەکانی کرد کە تەسیر دەکا پێویست ناکە من دووبارە بکەمەوە بەڵام لە حالەتی normal لە نێوان 15 لە بۆ 25 ساڵە بە گوێرەی چی بە گوێرەی مان چەند مینای ددانی مایە چەند دکتۆرەکە لەسەر مینایەکەی هێشتیتیەوە و چەندیش چەندیش ئیتباقەکەی دروستە موختەبەرەکە چەندە لە کاتی ئیش کردن crack ی دروست نەکردیە و لە پاشانیش پلانی ئەساسیان چەندە دروست بە لە نێوان 15 لە بۆ 25 ساڵە بەڵام ئەوە پاش ئەوەی کە دانان ئەو شتانە مەزبوط بوو ئیدی بەشەکیش پرسیارێتی هاوڵاتیەکە یان با بڵێن نەخۆشیان چارەخوازەکە خۆی دێتە ناوی ئەویش ئەوێ دەبی پاک و خاوێن بی بەنمونە هەموو ئیشەکی ناڕاستەوخۆ پێویستە شەش مانگ جارەک یان لانی کەم ساڵێ جارەک سەردانی دکتۆری ددان بکا لۆ ئەوەی چێکەکی و هەڵسەنگادنەکی بکا. شەش مانگ تا ساڵێک جارێک پێویستەکە سەردانی دکتۆرەکەی بکا. لەم ئەخیرا شتی سەیر و سەمەرە بیستم لەسەر Hollywood smile بۆ نمونە ئەڵێ وتویانە وەرە Hollywood smile م بۆ بکە ئیتر دانە کلس ناکا وایە؟ ددانەکە چی ناکە دکتۆر کلس ناکا ئیتر ئەوە لێرەوە دکتۆر ئالان پێیەکەنێ. نا دکتۆر گیان ئەوە مەفهومەکی زۆر غەڵەتە یەک لەوانە Hollywood smile دکتۆر گیان Hollywood smile ئەتوانم لە بەو بۆنەیە دابەشی بکەم لە بۆ سێ حالەت یەکەمیان ئیشەکی تایبەتی جوانکاریە ینی purely ینی 100% ئیشەکە جوانکاریە حالەتی دووەممان هەیە ئیشەکە جوانکاریە بەڵام لە هەمان کاتیش دەبتە هۆی support و پاڵپشتەک لە بۆ ددانەکان لە کەی؟ لە کاتەک ئەگەر بێت و مینای ددانەکە لە چەند ناوچەیەکی ددانەکانی یان لە generalized enamel wearing ی هەبی ئەوەی پێڵێن لە زمانە زانستیەکە ئەگەر ئەوەی بوو ئەوە دووبارە دەبتە جوانکاری و چارەسەری حالەتی دیکەمان هەیە حالەتەکە چارەسەریە یەعنی 100% چارەسەریە خەڵک هەر پێڵێ Hollywood smile بەڵام ناوە زانستیەکەی بەنمونە ئەمە پێڵێن full mouth rehabilitation reconstruction فە ئەوەشیان وەکو جوانکاری جوانکاری دێت جا خەڵک کە دێ ئەو پۆلێنکردنەی لە پێش ڕوون نییە بەنمونە حالەتی یەکەم کە ئەگەر بێت و کەسەکە ئەیەوێ خۆتەزانی لە کتێبی کتێبە مەشهورەکانی خۆمان بەنمونە کتێبی پاسکال ماگنی و کتێبی گالب گوڕێل و کاندیدە یان بڵێن ئەو کەسانێک کە کاندیدن بۆی جوانکاریان لۆ بکرێت دیاری کرایە یان ئەوەتا دەیەوێ ڕەنگی دانی بگۆڕێ یان دەیەوێ شێوەی دانی بگۆڕێ یان دەوێ قەبارەی ددانی ئەوەی کە lost بووە ئەوە ڕۆیشتی ئەوە بگەڕێنتەوە هەمویان هەمویان لەو حالەتانە پرنسپی پرەنسیپی خۆیان هەیە فا لە حالەتی یەکەم ئەگە ئیشەکە تەنها بۆ جوانکاری بی بە هیچ شێوەیەک نابی بایۆلۆژی ددانەکە و میکانیک و structure ی ددانەکە و function و وەزیفە و فەرمانی ددانەکە بکرێتە قوربانی. ئەوەی کە ئێمە دەیبینین بەداخەوە تا حەدەکی زۆر لە کوردستان، لە تورکیا، لە ئێران، لە زۆر جێ هەیە ئەوەیە کە یەعنی تا حەدەک ناوی لێنین کە ناهۆشیاری خەڵک لەلایەک و و تا حەدەکی دەتوانین بڵێن هەڵپەی هەندێک لە گەنج بەس لۆ ئەوەی before و after ێک پیشان دەها Hollywood smile م کردیە چونکە یعنی سەرنج ڕاکێشترین و کورتترین ئیشە کە زوو تەسیراتی لەسەر مێشکی خەڵک هەبی ئەویش ئەوەیە Hollywood smile م کرێ دوایە دەرەچی Hollywood smile ەکە التهاباتی لثەی لۆ دروست دەبی حساسی لۆ دروست دەبی ددانەکانی debond دەبن ئێستا ڕسمەک لای منە دکتۆر گیان لەسەر شاشە ئەوەی کە لە من دیارە ئەو خاتونە ئەگەر دیقەت دەی ددانەکانی پێکهاتەی دانی، volume ی دانی، قەبارەی دانی نەمایە، لە دەستی دایە. جا حالەت لەوانەیە لەبەرئەوەی ترشی زۆر خواردیە، لەوانەیە genetic بی، خۆتە زانی کۆمەڵێ فاکتەرە کە ئەوە دێتە لای مە ئەو حالەتە زۆر جار ئەوە دەبینن بە تەریقەی خۆتە زانی subtractive یعنی لێگرتنە چی بێ گەڕانەوە بێ گەڕانەوە چی یعنی بەنمونە من تەمەنم 25 ساڵە لە 20 فەرەزەن 25 ساڵ نیمە بەڵام 25 ساڵی من لەگەڵ 35 ساڵیم لەگەڵ 45 ساڵیم لەگە 55 ساڵیم پێکهاتە و قەبارە و قەبارەی مینای ددانم فەرقی هەیە. بەڵێ. فە ئەمن لە 25 ساڵی بچمە لای دکتۆر قەرارەکەی جیاوازە لەوەی کە لە 35 ساڵی ئەڕۆم. بەڵێ. ئەو کەسانەی کە خیبرەیان نییە لە ئیشەکە professional نین لای ئەوان یەک قانونە هەمووی ئەویش ئەوێ subtractive یانی دانەکە وەربگری. باش لێی بگرە و ئەو بڕۆ حالەتەی بڕۆ کە بەخێر چی. ئە. ئێستا لەسەر شاشە بەڵێ. ڕۆیشت بەڵێ. ئەو خاتوونە ئەوە ددانەکەی already نەمایە ڕۆیشتیە ئەوانیش من ئەوە کە بێم ئیشی لۆ بکەم دەبی بگەڕێنمەوە ئەوەی کە ئەو خاتوونە لە عومری 25 ساڵی دانەکانی کوو بوو پاشانیش کە لە 25 ساڵی لێوی وا ئەو بەنمونە لێوی سەرێ مەتاتیەتی وەکو ئێستا نەبوو ئێستا شلترە زیاتر دێ هاتتە خوارێ کە دێتە خوارێ cover ی دانەکانی سەرەیەکە فلەولا ددانی نەمایە لەلایەکیش ددانەکەی مەتاتیەتی کەم بووە ئەمنیش بڕۆم subtractive واتە لێی وەرگرم نابی ئەبێ بیگەڕینمەوە ئایا پرسیارەکەی من ئەوەیە هاوڵاتیان بپرسن کە ئەڕۆن لۆ لای دکتۆری ددان لێرە بی لە ئەڵمانیا بی لە هەر جێیەک بی بپرسن من ئایا دکتۆرەکەی من بەو ڕێگە زانستی ئەیکا؟ بەڵێ. ئەگەر بەو ڕێگە زانستیەی کرد پێویست ناکا زانست مامۆستای هەموومانە باشە. ئەگەریش بەو ڕێگە نەبوو ناوەڵا دکتۆر ژیان ئەوە کوردەواری خۆمان گۆتی قوڕگرتنەوەیە ئەوە Hollywood smile نییە. باشە ئینجا با لێرە کەوانەیە بکەینەوە دکتۆر ئالان جەنابت مامۆستای زانکۆی سلێمانیت و بەشێکیش لەوانەی کە پێیەگەن لە بەردەستی نمونەکانی وەک بەڕێزتا پێیەگەن بەڵام تۆ من باشتر ئەزانی وەزعی بازاڕ لە چیایە. ڕاست. ئێستا خۆ بشتی بۆ لای هەر کەسێک کوردەواری وتویانە کەس بە دوای خۆی ناڵێ ترشە. چۆن خەڵک بزانێ فعلەن ئەو پزیشکەی کە سەردانیەکە جارێ ئەوە بە هەر پزیشک بیکا ئەو قسەی ئەو قسەی تیا نییە. ئێستا من لە مەخیرا نەخۆشێک مینی دوو دانی بۆ کرا بوو بە 15000. ڕاست. ئەوەشی کە کردوتی بە حساب دکتۆرە. بۆم باس بکە خەڵک چۆن بزانێ و دکتۆری کە ئیشی بۆکە فعلەن ئەو کەسەیە کە ئەبێ ئیشە بکات و ئیشەکە بە زانستی ئەزانێ. باش هەمان ئەو کەسەی کە ئەچێ بۆ لای بۆ نمونە پێستی بە عملیاتێکی زراوە یان عملیاتێکی ریخۆڵەیە یان دڵ ئایا یەکسەر ئەچێ بۆ لای ئەو پزیشکە؟ نا ئەپرسێ بەڵام کێشەکە لێرە ئەلێرە دەست پێەکە ئەلێرە دەست پێکە لە بەرەی کە خۆی ئەم trend ی Hollywood smile ئەمەی کە ئێستا خەڵک ئاوا سەری کردووە سەر دروستکردنی Hollywood smile هەموو دو سێ ساڵە لە ئێمە پیا بووە اینجا بۆی کە failure ی ئیشەکەش دەرکێ بەلای کەم پێسمان پێ ساڵ هەیە تۆش زەمن باشترم شتا ڕاستانی بەڵام خەڵک چۆن بتوانێت دکتۆر ڕاستەکە بدۆزێتەوە؟ یەکەم شت ئەبێ خۆی بەشی وشیار بێت ئێستا هەموو شتێ لە ئینتەرنێتا هەیە لە گوگل کات بزانێ جارە تێبگا Hollywood smile چییە کەی پێشەکە بەکاری بێنێت ئایا زەرورە با نەبێ بەس بە قەزیەی چاولێکەری یعنی سە بۆ نمونە من نەخۆشە بۆ عیادە بەس دوو پرسیارێکە کسەکات دکتۆر ئەمەوێت زۆر زۆر سپی بێ و هەرزان بێت یعنی تر ئەبێ ئەو دوو شتە بێکەوە یەت زۆر سپیەکە ئەبێت بەس هەرزانەکە نابێت مەگەر لە ئێران بێ بەڵێ مەگەرەوە لە ئێرانیشەوە باسمان کرد ئەوەی کە باسمان کرد بزڵ بۆ نوعە بزڵ بەڵێ باشە تو ئەڵێت یان پرسیارێکی بوونم تۆ کە بیرم چوو باشە بام پرسیارەکە بە نوعێکتر لێ بکەمەوە کێ فعلا پێویستی بە Hollywood smile ە ئەبێت ئەو ئەو با تاوێکنەوە نا ئەبێت جار ئەو بپرسێ بە دوای بزانێت ئایا پێش دەکات یان پێش ناکات چاولێکەری نەبێت بزانێت لە چ حاڵێک Hollywood smile ی پێویستە لە چ حاڵێک تر پێویستی پێی نییە اینجا لە دوای کرد ئەو مەرحەلەی خۆی جارێ خۆی وشیار کرد بۆ شتانی کە زەرور و پێویستی پێێتی اینجا پاشان دەست پێکات پرسیارەکات کاکە خۆ تۆ لە خۆ تۆ لێرە ناپرسی بۆ دکتۆرێک لە ئەمریکا تۆ لە شاری خۆتە ئا لە سلێمانیە لە هەولێرە لە دهۆکە لە چزانم لە جنوبە پرسیارەکەی لە کەسی لە کەسانێک کە بە تەجروبەیەکی باشە تێپەڕیون کەسانێک کە ئەزانن ئەو ئەو دکتۆرانە بە علم ئیشەکەن بە دەست پاکی بە دڵپاکی بە دڵسۆزی ئیشەکەن بە دوای ئەوە ناڕۆن ئەتوانن هەموو شتێک چۆن هەموو شتێکی تر لە ژیان باشە مەسەلەی پرسیارەکەمان کرد چونکە پێنج دقە کاتی بەرنامەکەم وامێ لەگەڵ جەنابت و دکتۆر زەردەشتا تەواوی کە نەگە ئەم شەیش فرانە کەوتین هەفتی داچووشە لە خزمەتی هەردووکتانە چونکە ئەم بابەتە زۆر گرنگە بۆی کە هاوڵاتی زانیاری هەبێ دەربارەی ئێستا مەسەلەن ئەم قەینا هەموو کەس حەزی لە دانی جوانە بەڵام ینی پێویستەکە خەڵکێ بێ ئیشە خەڵکێ جارە خوێندکاری زانکۆیە خەڵکێ سەرەتای زانکۆیەتی هەموو ئەمە یەبەی سەر با بەس سێتێ سەلاجی بڵێ سەر باسی ئەوە من نەخۆشیە دانی زۆر زۆر خوارە ئەڵێ Hollywood smile بێت نەخۆشە دانی لە دەمانی ئەڵێ Hollywood smile بێت نەخۆشی دانی شکاڵی Hollywood smile م ئەسڵ خۆی نازانێت چییە بەس ئەوی بینێت بۆ نمونە. کەسێک کە کردوێتی لەوانەیە و کەسی تریان بڵێ زەرور بۆ بۆی ئەو یەکسەر ناڵم ینی بەشی چاولێکری زۆ زۆر دەوری بینێت یان بۆ منە تۆ احتیمالی پێس هۆڵ سمایل نەکە پێشکە تۆ ڕاستکردنەوە بکەی ئا بڵێ پاش ڕاستکردنەوەکە ئەتوانی بە دەستکاریکی زۆر کەم ئەو کات ئەنجی Hollywood smile ی بۆ بکەی کە بۆ باشترە چکە تۆ سەرەتا ئەگەر بۆ خواریەتەوە بچیت Hollywood smile بکەی ئەبێ زۆر زۆر لە دانەکە بگریت زەرێکی زۆر زۆر بێت وەکو دکتۆر زەردەش باسی کرد okay تۆ ئێستا واهی دە ساڵی تر چیەکەیت بۆ زۆربەی range ی و کەسانش کێن لە بینی 25 بۆ 35 ساڵە تا زۆرم ماوە ئەوە نابێت ئەوە زۆر زۆر هەڵەیە. هەر لە نمونەکانی ئەوەی دکتۆر ئالان دایناوە برادەران گەر توانیتان تخوا کەیسەکەی زۆر دەمودانی سەقەت کراوە ئەوەی کە خەتە ڕەشەکان دیارە لە بنی دانەکانی ئەوەی کە دوای گۆڕاوەتەوە بە direct composite veneer ەوە کەی حازر بوو تخوا ئەومان پیشان بەن بێزەحمەت چونکە سێ خولەک کاتمان ماوە مەوێ زۆر سوودی لێ وەرگرم دکتۆر زەردەشت گەر کرا ئینشەڵا هەفتەی داهاتووش لە خزمەتی تۆ دکتۆر ئالان ئەبم ئەگەر سەعی دکتۆراکەت زۆر نەبێ قەینا گەر سەعیشی زۆرە بۆ سەعاتەمان بەرێ هەفتەی داهاتوو بۆی کە خزمەتی بینەرەکانمان بکەین زۆر سپاس ئەمە پرسیاری ئەوە بکەم ئەو نەخۆشانەی کە پێویستیان بە Hollywood smile ە کێن وەکو دکتۆر ئالان باسی کە زۆربەی زۆری بە چاولێکەریە کابرا دان لە دەمیانە ماڵی Hollywood smile م بۆ بکە بە تایبەتی لەو حاڵەتانی کە پێویستیان بە تەلی ڕاستکردنەوە نەخۆشەکە لە تاقەتم نیە دو ساڵ تەل لە دەم کەم یەکسەر بە یەکجار هەموو بەکە بە Hollywood smile و تەواو چیە فەرمووی دکتۆر گیان وەڵا نەسیحەتم لە بۆ هاوڵاتیانەوەیە کە دکتۆرەک هەڵنەبژێرن ئەگەر لێی لێی دڵنیا نەبن کە لێی دڵنیا بوون گوێڕادێری بن زۆر تەبیعیشە دکتۆر گیان یعنی با من و تو لە تەنشتێک بوون با نەخۆشەکە هاوڵاتیەکە ڕەئی من وەربگری و ڕەئی مقابلیشی وەربگری یان خۆی زۆر خەڵکی کوردستان خیندەوارن ئەتوانن خۆ وەکو جاران نییە ئیلا مەسادری ئینگلیزیمان هەبێ الحمدللە ئینگلیزی زانمان ئێستا لە کوردی زانیش زۆرترە ئەتوانن بخیننەوە فە بەڕای من ئەوانە کە دێنە لای دکتۆری دان دکتۆری دان سەرباری ئەوەی کە داهاتی زیادە بی ئەگە ئیشەکە بکا پێڵێ مەیکە بە قسەی دکتۆرەکەی خۆی بکا ئەوە یەک دوو فکر لەوە بکاتەوە ئەوە item ەک نییە کاڵایەک نییە ئەگەر بەدڵی نەبوو دەیگۆڕی ئەوە ددانە سەحەتە گورجیلەیە جگەرە دڵە فەرقی نییە لەگەڵ ئەو بەشانەی لەشی مرۆڤ بەڵام ویستم تیشک بخەمە سەر شتەک ئەگەر کاتم هەبی لە ماوەی کەمتر لە دەقە کاک دکتۆر فەرموو. ئەوەی کە پرسیارەکەی کاک دکتۆر ئالان نەخۆش چی بکە هاوڵاتی چی بکە وەکو تەکمیلەک لە بۆ قسەکانی برای بەڕێزم دکتۆر ئالان بەڕای من دوو بەشە بەشەکی لە زەمیرەوە دەست پێ دەکرێت بەشەکیشی لە سیستم دەست پێ دەکرێت ئەوە مەفروزە ئەوە ئەرکی سەندیکا و ئەرکی حکوومەتە کۆنترۆڵی ئەو شتەیە بکا okay 100% کۆنترۆڵ نابی بەڵام ئەبی کۆنترۆڵ بکا ئەبی سەتا هەشتای کۆنترۆڵ بکرێ ئەوە خاڵی یەکەم خاڵی دووەمیش زەمیر یعنی دکتۆری ددان وەکو دکتۆرەکان کە هەمومان ئەبی خاوەن زەمیر بین ئەگەر کەسێک دێتە کنمان کاندید نییە لە بۆ Hollywood smile نابی بیکەین لەبەر ئەوی پارەکە پارەکەی زۆرە یان کە کەس کەسەکە ئیلحاح دەکا نابی بە قسەی بکەین شتێک زۆر غەڵەتە خەڵک ئەڵێ وەڵا مادام مختبەری تو مختبەری فلان وەکو یەکە بابە ئیشی دکتۆر ئیشەکی بایۆلۆژیە بەوە قرار نادرێ باشە. بەڕای من هۆشیاری هاوڵاتیان دەبی لەوە ئاستە بەرزتر بی کە ئەگەر بێت و پزیشکیش ئەوەی قبول کرد ئەوان قبولی نەکەن کە ئیشەکەی دروست نەبی و زانستی نەبی. خودا یار بێت هەفتەی داهاتوو لەگەڵ دکتۆر زەردەشت و دکتۆر ئالان بە سوپاسەوە کە گەر کاتی خۆتان بەنەوە سەعاتێکی تر لەگەڵتان بەردەوام ئەبین هەفتەی داهاتوو وەک بۆمان باس کرد ئەم وێنانەی ئەمشەو شاندرا هەموو وێنەی ڕەسەنە هەموو نمونەی کاری پزیشکانی خۆمانە کە سەربەرزم پێیانەوە وەک پزیشکێکی دان بەڕاستی جێگەی سەربەرزی ئەم هاوڕیانەمان هەیە هەمیشە جوانە ناکەن لە وڵاتی خۆمانە بەڵام هەفتی داهاتوومانوێ بزانین کێ Hollywood smile نەکات و جگە لەوە شتی سەیر و سەمەر پیا بووە Hollywood smile بە بەلاش Hollywood smile بە قیست Hollywood smile بە ئەنوا وەشکاڵ شێوە ئینشاڵا دووشەمەی داهاتوو سەعات حەوتی ئێوارە ئێمە خزمەتان لەسەر Hollywood smile قسەی زیاترمان هەیە لەگەڵ دکتۆر ئارام دکتۆر زەردەشت هیوادارم قەت پێویستان بە دکتۆر و خەستەخانە و دەرمان نەبێ شەو و شەوگارتان شاد خواتان لەگەڵ.